لا شاری کرکوک جیواز لا سالانی رابردو یادی 119 سالی روزی روزنامه‌گری کوردی با کومالگ مراسم و چالاکی جورا و جور برز را جیرا سنتری میترو با داکوکی کردن لا مافی روزنامه نوسان به هاوبشی لگر رخراوی پالپشتی میدیایی نیو دولتی IMC بو سالی دوام لسر یک امیادی لاشاری کرکوک برز را گرتو هاوکاد لا مراسیم یک دا انجامی را پرسی کی تایبت با پیدانی زانیاری و همه هنگی نیوان فرمانگ حکومی کانو روزنامه نوسان شاری کرکوکی خسته رو تو که شاری کی زو زو گرنگ با ایما با همو خالکی کردستان ایما هم رو میاده من که دوتا و لیره به تیجه ایش یک من هبوا را پرسی یک من را گیانو راپرسیەکان لە فەرمانگەکە بووە هەدەفمانە بۆ زانیاری دەور ببینێ لە محاربەکردنی گەندەڵی و لە فراوانکردنی مەبدەی شەفافیەت ئێمە ئەگەر حکومەتە ناوخۆییەکان و حکومەتی هەرێمی کوردستان ئەگەر جددین لەسەر مکافحەکردنی گەندەڵی ئەوە بە مەوزوعی زانیاری هەبێ بە پێدانی زانیاری هەبێ بە شەفافیەتی زیاتر هەبێ لە فەرمانەکانی حکومەتی هەرێمی کوردستان هەر بەو بۆنێوە ماڵی ڕۆشنبیری لا کەرکووک کاسەر بە وەزارەتی ڕۆشنبیری حکومەتی عێراقا لا مەراسیمێکدا قەڵغانی ڕێزلێنانی بەخشی بە ژمارەیەک لە کەناڵەکانی ڕاگەیاندنی شارەکە کە ڕۆڵیان هەبووە لە خزمەتکردنی شاری کەرکووک و گەیاندنی ڕاستیەکان کەناڵی ڕێگاش یەکێک بوو لەو کەناڵانەی قەڵغانی ڕێزلێنانی پێبەخشرا ئێمە لە یادی 119 ساڵی دامەزراندنی ڕۆژنامەگەری کوردیدا و یادی دەرچوونی یەکەم ژمارەی ڕۆژنامەی کوردستانە لە ماڵی ڕۆشنبیری کرد و باشمان زانی بەم بۆنە گەورە و پیرۆزەوە بە جیاواز لایەنەکان تر وەک سەندیکای ڕۆژنامە نووسان یاخود سەنتەری میترۆ ئێمە ڕێز لە هەموو کەناڵ و دەستگا و میدیا ڕاگەیاندنەکارانە بگرین کە لە کەرکووکە ڕۆڵیان هەبووە خزمەتی ڕەوتی سەقافی و ئەدەبی ڕووناکگیری کەرکووکیان کرد ئەلامی کەرکووکیان کردووە بەبێ جیاوازی بە هەموو نەتەوەکانەوە لەلایەکی دیکەوە هەر بەو بۆنەیەوە دەستگای هەواڵ بۆ ڕاگەیاندن و ڕۆژنامەوانی بە هاوکاری ئەکادیمیای ڕاگەیاندنی ئەڵمانی لە عێراق MECG لا مراسمێکدا خەڵاتی دابەش کرد بەسەر سێ ڕۆژنامە نووسدا وەک براوی پێشبڕکێی راپۆرتی ڕۆژنامەوانی و پێشبڕکێکەش لەلایەن دەستگای هەواڵەوە ساسکرا بوو ڕاگەیاندراوێک بڵاو کرایەوە بۆ ڕۆژنامە نووسان و نزیکەی 60 راپۆرتی ڕۆژنامە نووسی گەیشتە ئەو لیژنەیە لەناو ئەو 60 راپۆرتە ڕۆژنامە نووسیە 29یان قبول وکران کبرونه کی برکیه کوا لو بستنویا ک دقی راپورت دکان بلاو کرا و تول روزنامه حوالا لو بستنویا سیانیان براوی ام کی برکیه ابن بلام اوی لم روزه دا بیچالاکی بو لقی کرکوکی سندیکه روزنامه نوسانی کردستان بو که زیگه لا پیشوازی کدن لو کسانی بو بوانه و سردانی سندیکه کهان کرد هیچ چالاکی کن نبو سکرتێری لقی کەرکووکی ئەو سەندیکایەش دەڵێت زۆرێک لە دەزگا و دامەزراوەکان بێبایەخ کراون سەندیکای ڕۆژنامە نووسانیش یەکێکە لەو دەزگایانەی کە بێبایەخ کراوە پاش ئەم دۆخی ناوێننە قەیران کۆمەڵی موئەسسات بێبایەخ کران هەر وەک خۆتان ئەگەدارن لە پەرلەمانەوە و چەندین موئەسساتی کە منظمنی هەست دەکەم بێبایەخکردنی سەندیکای ڕۆژنامە نووسانیش کەوتە بەر ئەو هێرشە هەر بە دەلیلی ئەوەی ئەوە تئیستا دوو ساڵە مەسەلەن سەنتەری میترۆ لە کەرکووک بە جێگای سەندیکای ڕۆژنامە نووسان ئەوان مناسبەکان بەڕێوە دەبن و ساڵی ڕابردوش دکتۆر نەجمەدین کە بەرپرسی وەحدەی ئیداری شارەکەیە بەڕێز کاک قوبات کە جێگری سەرۆکی حکومەتی هەرێمە لە هینەکە بەشدار بوون لە مناسبەکە تەنانەت پیرۆزبای چەند بۆ ئێمە نەنارد مەسەلەن وەکو لقی کەرکووکی سەندیکەی ڕۆژنامە نووسان یعنی بە کورت و کرمانجی من دەمەوێ بڵێم سەردەمی بێبەهاکردنی موئەسساتەکانی حکوومەت خۆیەتی یعنی هەستەکەم ئەمدیە ئەم حاڵەتە ساڵانە لە 22 نیسان ڕۆژنامە نووسانی کورد لە کوردستان با چالاکی جۆراوجۆر ڕۆژی ڕۆژنامەگەری کوردی بەرز ڕادەگرن بەڵام تا ئێستا ئەم ڕۆژە تەنها ڕۆژێکە بۆ یادکردنەوە نەک سزادان و دادگاییکردنی ئەو کەس و لایەنانەی کە پێشێلکاری بەرامبەر با ڕۆژنامە نووسان دەکەن ئاکۆ حەمید کەناڵی ڕێگا کەرکووک